في ساحة للعلم كنا نلتقي، والحب والإخلاص زاد قلوبنا، نمضي إلى نور اليقين ونرتقي، قمم الفلاح وتاجنا أخلاقنا. في ساحة للعلم كنا نلتقي، والحب والإخلاص زاد قلوبنا، نمضي إلى نور رب العالمين والصلاة والسلام على رسول الأمين وعلى آله وصحبه أجمعين إلى يوم الدين وبعد. بسم الله الرحمن الرحيم. أبدأ بالحمد مصليا على محمد خير نبي أرسله، وذي من أقسام الحديث عدة، وكل واحد أتى وحده. أولها الصحيح وهو ما اتصل إسناده ولم يشذ أو يعل. شيء لبريتي أو سيبيته فرد. أبدا. تو آن گو دو بيت وين باشا دو بيت دو بيت كانوا. أبدأ بالحمد المصلي على النبي محمد أرسل، وذي من أقسام عدة، وكل واحد آتى وحده. أتى. أول أتى. واصل. آه. أتى أول واصل وهو متصل. وهو متصل. وهو متصل. إسناده إسناده. ولم يشد أو ولم يعل. يشد أو يعل. أو يعل. شيء دي كالبريتي. أبدأ بالحمد مصليا على محمد خير نبي وصلا، وذي من أقسام الحديث عدة، وكل واحد أتى وحده. أول وصف وهو متصل. إسناده. إسناده ولم يشد أو يعل. أو يعل. إيدي كان أول. أول بالحمد مصليا على محمد خير نبي أرسلا، ومن أقسام وذي من أقسام وذي من أقسام الحديث عدة، وكل آت وكل واحد أتى وحده. أولها ما اتصل، أولها أو أولها الصحيح وهو ما اتصل إسناده ولم يشد أو يعل. ولم يشد أو يعل. إيدي كشيء لبريتي. فرمو، كأكثر. بالحمد مصليا على محمد خير نبي أرسلا، وذي من أقسام الحديث عدة، وكل واحد أتى وحده. وحده. إيدي كبرين شيء بزانم. استعويل أورو لبري شي نبو بي حتى أخي لبركة أو هم اللي يبرين. فرم. على محمد خير النبي مرسلا أرسلا، وفي من أقسام الحديث عدة، وكل واحد أتى وحده. إيدي كم؟ هر دو بيت إيه. خيديني أورودنا دو بيت خيني هر دو بيت داخل. أنا يزيت ليش بريته باشتر. إيدي كفرم. أبدأ بحمد مصليا على محمد خير أرسل، وذي أقسام عدل سين حد، ولكل واحد أتاه حده. أولها صحيح وهو ما اتصل إسناده ولم يشذ أو يعل. أو يعل. إيدي كشي دي كيريت. بس كهي بريت. فرق. أبدأ بالحمد مصليا على محمد خير نبي وذي من أقسام الحديث وحده، وكل واحد أتى حده. أولها الصحيح وهو ما اتصل إسناده ولم يشد أو يعل. شيء دي كاريته. هذا كيو آخري بيش كما شاء الله زور هزار اللي عندك أنا برسمه أو بفكري بها. أبدأ بالحمد مصليا على محمد خير النبي أرسل، وذي من أقسام الحديث عدة، كل واحد أتى وحده. هو أبي ديكش كان نيجوش توا إن شاء الله هلا بريك ديا بخو هردبي هزبا مسؤول هلا بركن شو كانوا خطان استفادة وشي باس بان كدر سرا بردو متند لهر علمك لبربي حساب كعلمك كدنا نفس إنجا. أزال باش بسم الله إخوي تبار داري أبدأ بالحمد وما مراد زعيب كمو يعني دس بيدا كم بحمد السنة إخوي باش حمد السنة إخوي مصليا صلواتش لسر پیغمبر صلى الله عليه وسلم على نبي محمد كتسي خير نبي أرسله نار دراوة يعني بباشترين پیغمبر صلى الله عليه وسلم. دعاء أفرمي وذي من أقسام الحديث عدة، يعني هذه أقسام الحديث عدة يعني محدودة، يعني معدودة محصورة، عدد قليل ليس بكثير، يعني تنجمارة ديار كراوة زورنيا ديار كراوة وشي داري لكل ببنزي دس أجمرتين. دعاء أفرمي، وكل واحد يعني هر يك لو زورانا دي لباشوي. أتى بعده. أتى یەعنی أتى بعده دێت پاشەوەی لۆت باسەکا وحده لۆشت پێناسەکا. حده یەعنی تەعریف نەک حده یەعنی حدود. باشە ئەوە لەفزەکی مەنتقیە. یەعنی الحد یەعنی التعریف. دائما تەعریفیش دەبی جامع و مانع بووی. جامع لأفراد المعرف هەموو جوزئە فەردەکان و تاک تاکی پێناسەی لەخۆ بگری مانعیش غەیری خۆی لەخۆ نەگرێ وە عولەما ئەو شروطەیان دانایە. دوای ئەفەرمی ئەوە هذه اقسام بوو اوله لەو اقسامانە لە هەمویان مهمتر کە لۆت باس بکەم صحیحە صحیحیش ئەوە پێناسەکەت لۆ دەرێم و لە ضمنی پێناسەش ئەوە شروطیتی یعنی هو ما اتصل اسناده ان يكون حديث اتصال السند اتصال سند چیە برێن تەژمینەی ئەوە مەجلیسی حەدیسە حەدیسەکی باس دەکەین لێرە نەقلەکەین هەتا دێتۆرە بەبێ پچڕان مەعنای چە بەبێ پچڕان؟ مامۆستا ئەوە مامۆستا عەبدولعەزیز کە حەدیسەکەی نەقلەکا لەوەی دەبی ناوی وەی برێ نەک ئەوەی چونکە ئەوەی نەدیتە لەوەی لۆ هاتێ بە واستەی ئەوەی کە ئەگە ئەوەی نەڕێ پچڕانە معناوی عن فلان عن فلان عن فلان ڕاست ناویش دەینێ دەڵێ حدثني أحمد مثلا حدثني زيد حدثني عمرو ئەو هارێ ئەگە بە جەمعیشیان جێڕای بدەری حدثنا انبانا کە لە یەک مامۆستایان جێڕایتەوە اخبرنا ئەوە ئیتیصالی سەنەدە پچڕان نەبی لە ئەوەلی سەنەدەکەی کە ئاخیر کەسە لۆ مەینایە برێ نموونە بوخاری ئەجا من ناو پاش کە حەدیسێکی تەواو دەکەین کتابەش دەینێ مثلا حەدیث صحیح دەرێن ئەوە کتابەک ها ئەوە حەدیث صحیح لە خۆ گرت حەسەن کتابی دینێ ضعیف کتابی دینێ هەموو ئیتیصالی سەنەدە. و ما اتصل اسناده یەکەم مەرجی لێ بێتە جێ کە لە سەنەد دەبی متصل بی پچڕان نەبی و چی دەنگ چی تەسبیحی سلسلە رجال الصحیح سلسلە رجال سند موصلە یعنی یەک لە دوای یەک متصلیشە دوایێ ئەفەرمی چێ ولم یشذ وما اتصل اسناده ولم یشذ او یعل معنای وێ حەدیثەکە دەبی سەلامەت بی من الشذوذ. یعل سەلامەتیش بی من العلە شذوذمان خوین یەعنی ئەمە هەموو یەک حەدیسمان باس کردێ هەر یەکێک لەنگۆ بچی حەدیسەکەی بشێڕیتەوە لە غەیری ئەو مەجلیسەی لەفزەکی بینی تێک نەکات و ئەو هەموو شەخسەی مەعناوێ کاکە ئەتوو بە هەڵە چووی ئەو هەموو مێشکە یەک هەر ئاگای لێ بوو خۆ هەموو غافل نەبوو کەواتە دیارە ئەو غافل بووە ئەو وەختی بێ ئاگا بووە فکری ڕۆبیە لە مەجلیسی حەدیث دەرێن کاکە تو لەفزەکت گۆتیە لە حەدیث لەگە هەموو ڕێگایەکانی دی تێک ناگات و چونکە ئێستا هەر یەکێک لەنگۆ ئەو حەدیسەی نەقل کا ئەوهۆیە مەجلیس حەدیث لە تەریقی عەبدولعەزیزەوە بۆ چەند تەڵەبە یەک لە دوو یەک ئەو نەقلەکە ئەو ئەو لە هەموو طوڕقەکان تێک دەکەین دەبینین یەک تەریقە بە ئەوانی دی ناچێ دەرێن کاکە ئەو حەدیسی تو وەرناگیرێ زەعیفە لۆ دەرێن لەفزەکەت نامۆیە شازە لەبەرئەوەی ئەتوو ئەو وەختی بێ ئاگا بووی وازحە عیللەتداریش ئەن یوعەل ئەو یوعەل یەعنی عیل نەخۆش لە یەعنی نەخۆشە بەس نەخۆشێکی تەبیعی نییە مەعنەویە مەعنای وێ ضعیفە مەعنای چیە ضعیفە عولەما لێیان کۆریتەوە کە ئەتوو ئەو مەتنەت لۆمە نەقل کردیە کاکە لە سەنەدەکە ئیتیصال نەبوو و ئەمە بە زاهیر وەتزانی ئیتیصالە بەس دوایێ عیللەتە یان لەفزەکەیە چونکە عیللەت فی المەتنیش هەیە ئاگادار بە فی السەنەدیش هەیە زۆری لە مەتنە لە بە هەندێ بە مەرزی مەتنیان دانایە باشە. بە زۆری لە مەتنە ئەگەنا لە سەنەد و ئیسنادیش هەیە لۆ تەفسیلی وێ نادەمێ چونکە نەوعەکمان لە عیللەت هەیە بە تەفسیلە زەعیف معلل معلول عیللەت باشە کەواتە ئەو دوو مەرجەی ئەخیری باس کرد عەلاقەی بە مەتنی هەیە تا هەمووتان ببینن ها عەفوەن عەلاقەی بە مەتنی هەیە ئەو دووە عەلاقەی بە مەتنیە ئەو سێش عەلاقەی بە سەنەدی ئەمە دەرسی ڕابردوو باسمان کرد علومی حەدیث لە دوو شتی دەسوڕێتەوە دەخۆ سەنەد و مەتن هەتا ئاخریەت و لەو دوو شتەی غافل مەبە باسی حیمان کردەوتە لەو بەیتەی سێ مەرجی تێدایە يكون اتصال سند تام الضبط الراوي عدلا عادل بی عدالت هەیە بکە ئێستا ئەوتە هەمووی باسەکەین عەدالەتی ئەو سێ مەرجە سەنەدە شاز نەبی نابی لەفزەکی بی نامۆ بی نابی عیلات مەتنەکەش عیلەت دار بی نەخۆش بی ئەوە دەرسی ڕابردوو باسمان کرد. مامۆستا ئەو ئەو شەرتانەی کەوا لە بۆ سەنەد و لە بۆ مەتنی دامەنراش دانرایە بەێ مامۆستا ئەوانە هەموو لەسەر سەحابەی پێغەمبەریش تەطبیق دەبێت؟ ئەجا لۆ باسی سەحابەی ناکەن عولەما چونکە سەحابە هەر عدولە یانی هەر پێویست ناکا باسیان بکەین لێیان بکۆرینەوە لە غەیری ئا لە غەیری سەحابە لە تابعین هەتا گەیشتە ما عولەما لێیان کۆریتەوە شەخس شەخس بزان ئەو سیفەتانەیان لێ هاتتە جی عەدالەتی هەیە زەبتی هەیە زەبت یانی حفظ چونکە ئێستا وەتە دەخوینین بەیتەکەی تکا. Fî zebtihi yanî fî hifzihi. Wazihe لە سەحابە دەرێن کێشە نییە. پاش سەحابەی تابعین و هەتا دەگاتەمە برێن ئەمە نا. هەتا ئەو کەسەی کە بە حەدەسەنا حەدیسی لۆمە نەقل کردە برێن هەتا ئیمامی بوخاری یان لە پاش ئیمامی بوخاریش موسلیم و الی آخری ترمذی و ئەوانە ئەو سیفاتانەیان لێ هاتە جێ ئەجا ئەمە حەدیسیان عولەما لێیان وەرگرتە وازحە شتەکەی زۆر بە سادە وەرگرە زۆر دووبارە بکەمەوە تاقیدە بی باشە وازحە یعنی ئەو مەرجانەی تێدایە با برێمەوە چونکە دەرس ڕابردوو ئەو زەبتەمان ئەوەمان زۆر نەکرد تەمەشای. چونکە لە حەسەنیش دێتەوە پێشمان بەس ئەوەی فەرق دەکا اتصال سند معنای چیە هو ان كل راو سمع ممن فوقه بدون انقطاع معنای وێ عەبدولعەزیز مامۆستا لەوەی جێ لێ بووە ئەویش لەوی جێ لێ بووە هەموو لەسەرەوەی خۆ هەتا دەگەڕێتەوە قال رسول الله صلی الله عليه وسلم بەبێ پچڕان لەسەرەوەی خۆی مباشرەتەن گوێ لێ بووە نابی بە واستەی یەکەکی بی کە ئەوێ هێشی نەدیتیە عەبدولعەزیز ئەوەی نەدیتەوە مامۆستا ڕاست برێ ئەوە ئەوەی لێ پچڕانی لێ بقرتێنی ئینقیتاع کە ئەوە دەبێ و مەرجە بێتە جێ یەکسەر گوێی لێ بوو ئەوە پێناسەی وێ نامەوێ بنووسم چ هەیە لە کتابەکە ئەو کتابانەی پێم گوتن هەمووی تێداش معنای لەسەرەوەی خۆی گوێ لێ بۆ مباشرەتەن تا مضبط معنای وێ حیفزەکەی تەواوە و لە قیمەیە یەکسەر کە مامۆستا لۆی باس کردیە یەکسەر بچیتە ناو مێشکی ناو سینگی ضبطیش دوو نەوعی هەیە ضبط و صدر هەیە ضبط و کتاب هەیە مەعنای وێ یەکسەر لە مەجلیسی حەدیس کە حەدیسەکە گوێ لێ دەبی یەکسەر لە سینگی بێتە ناو سینگی تەبع دەبی استیساخ لەبەر ضبطی کتابیش هەیە لۆ تەئکیدیش دەشنووسیتەوە هەتا هەر کاتێکی ئەو حیفزەی مراجعە کردەوە ئەگەر خەلەلەکە کەی خۆی دەزانێ. ئەوە دوو نەوع ضبطمان هەیە حیفزی ناو سینگی حیفزی کتابی کتابەکەشی لۆ ئیحتیاتە هەتا ئەگەر خەلەلەکە بوو لە مراجعەی بستۆسە کتابی چی گوتی چی نووسیا جار وێ تو شتی خۆت ملاحەزاتت نووسێت بە فکرت دێتەوە عەدالەتیش دەبی ئەو ئەوەی تێدابی عەدالەت دەبی ئەو عەدالەت یعنی لە دین و لە مروءەت کە ئەرێن ئەو شەخسە زەبت و حیفزێ دەبی عەدالەتیش هەبی دادپەروەر بی مەعنای وێیە لە دین لە مروءەت دین ئەوە دینداریە مروءەت یەعنی سەنگینی ئینسانەکی گرانە شەخسیەتە جا ئەوانی تێدایە ڕاویەکە کە عادلە ئەوە سیفاتی عەدلیە دەبی موسوڵمان بی مەعنای کافر نا بالغ بی مندار نا عاقل یەعنی شێت نا غەیرە فاسق مەعنای وێیە بێ ئەمری خوای نەکا لە سنووری تاعەتی خوای دەرچێ چونکە فاسق یانی خروج عن طاعة اللە مەعنای وێ گوناحی گەورە دەبی نابی بکا دوور بی لە گوناح گچکەش نابی بەردەوام بی چونکە گوناحی گچکە بەردەوام گەورە بی. وغیر مخروم المروءە نابی سەنگینیش لە دەستە مخروم یەعنی لکەدار کردن مروءەت یەعنی سەنگینی مەعنای ئەوە ئینسانەکی گران و سەنگینە و شەخسیەتی خۆ لە دەست نادا بە کوردی هێشت شتەکی سادەتر برێین مەعنای وێ شتەکی ناکە کە خەرچی عام ئەکا و پێ سووک بی یعنی یەکن علەمای حەدیث یەکێک سواری گوێ درێژی با ئی مێ برین ماکەر نابە ها دەرێ چونکە هەموو خەرک سواری ئەوی بۆ نابی ئەو یعنی شتە شتی شاز ناکە ئەوە یعنی سووک پێ سووک بێ دەبی ئەو مەرجانە بێزە تەواوە ضبطیش یەعنی حیفز و بێ ئاگا نیە چاکە درۆی بە زاری پێغەمبەری ناکەسە متهم نیە بە درۆ ئەو هەموو ضبطە حیفزە بە پێچەوانەوی دەبیتە ضعیف وازحە بە پێچەوانەوی دەبیتە ضعیف کەس سێ سوالی لەوانە هەبی خەزانین لۆ ئێستا جواب نام چونکە ئێستا دێ لە ئەتۆ زانم ئەوە لە حەدیث خوێندیە با لەگەر ئەوانەی وان بی چونکە شتەکان با زنجیرە بێ ئەگەنا جواب تدەمەوە بەس با بێت ئیشاڵە لە حەسەنی دەرێنەوە جوابی مامۆستا عەبدولعەزیزی هات ئیشاڵە. نا نا چارەم و پێنجەم هەر مەتن و سەنەد نییە ئەو دوو مەرجە لە مەتنی دێتە جێ دەقی فەرموودە شاز نەبی لەفزەکەی عیللەتدار و نەخۆش نەبی ئەو سێش لە سەنەدی بە هەر پێنج مەرجان ئەجا حەدیسەکە دەبیتە سەحیح هەر مەرجەک نێتە جێ خەلەل ڕوودەدا دەبیتە ضعیف. ئەوە لە کتێبی هەیە ئەوی کتێبی لۆ خۆم گەنا بەم لە حەزەت دەتوانین لە بن ئەوەی بسنووسین عەدالەتیش ئەوەیە ضبطیش ئەوتە لێرەش باس دەکات تەمەشای معناوێ ضبطی هەبیت یعنی درۆ نابی درۆی بکە ڕاستگۆیە حیفزەکەی باشە شتەکەی بەڕاست ڕەکە نابی متهم بی بە درۆ درۆمان لێ زانێ بی نابی فاسق بێ و هەر ضبطە عەفوەن ئیدی زەبتی نابی زۆر غەڵەت کە ینی بێتام غەڵەت بکە جار بەجار بە شەر غەڵەتێکا بەس ئەوە هەنیە کە ئەوە لە حەسەنی دەینە سەرێ معناوێ غەڵەتی نییە حیفزی بە قوەتە لە مەجلیسی حەدیسیش بێ ئاگا نییە. قسەکی ناژێرتەوە پێچەوانەی ئەوە دیکە یانی شاز بی ها بزانە ئەو پێنج مەرجانەش لە زەبتی دێتە جێ ئەو مەرجانەش لە کتابەکان هەیە خاستەن لەو کتابەی ئەگەر ئەوی وەدەستی کرد هەیتی باشە ئێستا ئەمە چونکە گۆ بەیتەک لە پاشن بەڕاستی ئەوانی دی سێ بەیتمان خویندیان ئەجا سێ مەرجمان خویند مەرجەک ئی سەرەوە ئەو دوو مەرجەشمان خویند ئێستا چ مایە لەو بەیتەی دووەم و سێیەم. ئا فەرموو بخوێنمەوە. ئەوەی بەیتی لەکرە من چارەمە. نازانم ئینگە چونکە سێمان خوین. ئا بەرێ. ئا. يروي عدل ضابط عن مثله معتمد في ضبطه ونقله. هەتا ئێرە ئا. یەکیت کە بخوینتەوە کە لە حیفزەکەی نەیخوین بۆ هیچ هەتا ئەوانیش بشا ئەتوو مامۆستا. ئا. يرويه عدل. يروي عدل ضابط عن مثله معتمد معتمد في ضبطه. لۆ خۆت حەڕەکاتی ساب کە هەتا لۆ لەبەرکردنی هەمووتان ئەها يروي عدل ضابط عن مثله معتمد في ضبطه ونقله یەکیت کە بخوینتەوە کە لە حیفزەکەی بەشداری نەکردبی ئەتوو لە حیفز بەشدار نەکرد فەرموو. والحسن المعروف طرقا ئەوە گەیشتی حەسەنی با ئەوەی تەواو بکەین. يروي عدل ضابط عن مثله معتمد في ضبطه ونقله نا ئەوەندە بەسە یەکە چکە لەو لایە با. يرويه عدل ضابط عن مثله معتمد في ضبطه ونقله. باشە لێرە ئەو دوو مەرجەی دەرێ ها کە ئێستا تازەمان شەڕح کرد بەس دەرێینەوە. یەعنی ئەو ڕاویە یرویه کە لە وەلی نەیگۆ اولها الصحیح وما اتصل اسناده ئەوە مەرج یەکە ولم یشذ او یعل ئەوە چارەم پێنجەمیان بەڕاستی لە کتێبان ئەو ها مەرجەکان دەرێت بەس چوکە ئەوە مەتن شعرە تا وەزنەکەی لۆی بێ ئیمام بەیقونی ڕەحمەتی خوای لێ بی پاش و پێش کرایە بەڵام کێشە نییە کەواتە لێرە مەرج یەکەمی گۆت لە بەیتی یەکەم حەدیسی صحیح شەرت و پێناسەشە چارەم پێ ئێستا دووەم و سێیەممان لۆ دەرێ یرویه یەعنی یرویه هذا الحدیث راوی ئەو ڕاویە سیفەتی چیە ڕیوایەتی کردیە دوو سیفەتی تێدا بی کە عەلاقەی هەیە بە چ بە سەنەد بە ئیسناد بە سەنەد یرویه عدل یرویه عدل چ عەدالەتی هەبی ئەو ڕاوی عەدالەتی هەبی لە دین واتە تەقوای هەبی پیاوەکی چاک و ساڵح و تەقوایە تەقوا و دینەکەوەی لێ دەکا خیانەت ناکا لەو عیلمەی زیادە و کەمی ئافەرین بە باشی تەواومان لۆگەنی کوی وەرگرتیە. مەعنای وی لە ئەدای عیلم بە خۆی چیە ئەخذ و عەتایە ئەخذ یەعنی تەحەمولەکە هەڵگری عیلمەکەی لە کاتی تەڵەبایەتی ئەو تەقوا و دینە و عەدالەتەی لەگەردایە وەختی بەخشینش عەتا کە ئەدایە ئەو دوو کەلیمە هەیە لە مستەلەحی عیلمی حەدیث تەحەمول یەعنی عیلمی وەرگرت ئەدا یەعنی برێتەوە یەعنی بۆ مامۆستا ئەخذ تەحەمولە وەرگرتن هەڵگر ئەداش عەتایە باشە جا ئەو کابرایە ضبطی هەبی عەدلیشی هەبی عدل عدالت فی التقوی والدین والمروءە سەنگین و بە شەخسیەتیشە ضابط عن مثله لۆ دەرێ عن مثله مەعنای وێ ئەو سیفەتە لە ئەوەلی ڕاوی هەبی هەتا ئاخری دەبی ئەو دوو سیفەتەیان تێدا نەک یەک شەخس مەعنای وێ سلسیلەی زنجیری حەدیسەکەی لە ئەوەلی هەتا ئاخری دەبی ئەو سیفەتەیان هەبی. ئەگە هەموو هەیان بوو یەک کەس نەیبوو حەدیسەکە سەحیح نیە با لە حەقیقەتی ئەمریش سەحیح بی ئیحتیاتەن وەرناگرین دەرێن زەعیفە لۆ کاکە دەرێن وەڵاهی یەک ڕاوی تێدایە لە سلسلەکەی هەلگڕی ڕجالی سەحیح نیە سیفاتی حەدیسی سەحیحی تێدا نیە وازحە عن مثلی ئەوە یعنی وەچی ڕاویەکەی دی ئەو هەش ئەوە ئەوش ئەو سفەتەی ئەوش حتا دەگەڕێتە دەگاتە حەدیسەکەی وازحە ئەوە عن مثله ضابط يعني حیفزی باشە زەبت زاکرە ئا ئەجا ضبط و صدری هەیە ئەوە تەخوین نووسیم لەوێ واتە یەکسەر زاکرێن بەقوەتە یەکسەر عیلمەکە دێ ڕاست دەرێ ڕاست خستە ناو سنجی تەبع بی لە مێشک و سنجی دڵی ضبط و کتابیش یەکسەر بە مەزبوطی شتەکان دەنووسم لە هەزا هەتا ئەو وەختی مراجعی دەکات و یەکسەر بەفکرێ بەرێ ضبطی صدری مەزبوط بی مەرجەی کتابیش تێدا بی یا مەرج نیە؟ وەڵاهی بەخۆی ئەو لە قیمەیە ئەگەر کتابیشی تێدا بوو هەیە زاکری هەم بە قوەتە ئیعتماد لەسەر کتابی ناکا هەشە زاکری هەر بە قوتە بەڵام ئیحتیاتەن بە کتابیش دەنووسیتەوە ئەجا عولەما گوتیان ئەو ضبطە ضبط الصدر و کتابی هەیە ئەوە لە قیمەیە لە ڕجالی صحیح معتمد یعنی جێی ئیعتیمادە نارێ وە معتمدی مەیە لە شەریکەکانەوە یعنی معتمد یعنی موثقە ئینسە باوەڕ پێکراو جێی سیقێ لۆ کویان زانی معتمدە کاکە حەدیسیان لێ گێڕایتەوە تاقیان کردیتەوە. حیفزەکەی باشە لە بەهەندەرێ و موعتەمەدە و موئەکەدە و موەثەقە. ئەجا لە چ معتمدە فی ضبطه یعنی حفظه ضبط یعنی حفظه ئۆتە بەخۆی شەرحی مەتنەکەی ئەو هەیە فی ضبطه یعنی فی حفظه و نقله مەعنای وێ کاتێک وەریگرتیە حیفزەکەی باشە وەرگرتن تحمل اخذ لە کاتی نەقلیش دەکا ئەدا زەبتی هەر تەواو حیفزەکەی تەواو هیچ خەلەلی نەکردێ چونکە ئەوە مەرجە ئەمە هەر نامانێ وەکی حەدیسی وەردەگری حیفزی باش بوو نەقلیش دەکا بە خەلەل و تەڵەبەکان نەگێڕیتەوە. ئافەرین لەفزەکەی بالضبط. ئێستا کەسێ لەو مەتنەی تێنەگەیشتبی ئەوە شەرحی ئەوەیە کە کریتمان لە سەر بڕی دوایە پاشەوی مەتنە چکە دێ ئەجە ئێستا دێتە سەر حەدیسی حەسەن پێش بخوێنین حەسەن شروطی وچی ویە بەس ئەوەی تامەکە دەبیتە خەفە ضبط. مەعنای وێوە چی لەک دەرێ تەڵەبەک زیرەکترین زیرەک. کاکە تو زیرەکی بەڵام ئەو زیرەکترینە. ڕیجالی حەدیسی سەحیح شروتەکانی لە قیممەینە زۆر زیرەکن ئەوە نا بڕەک زیرەکە. زیرەکەکەی وچی وایە یەعنی زاکرەی جار وێ ئا دەرەجە دۆ جار وێیە شتی لە فکرە چی ئەها ئی ڕیجالی سەحیح شتی لە فکرە کوو جێ لە بۆ دەجێرتەوە. بەس ئی حەسەنی جاروێ شتەکی لەف کرچوە جاروێ فکری ڕۆیشتە لە مەجلیسی حەدیس کە ئەجا حەدیسەکەمان لۆ نەقلەکا حیفزەکەی باش نیە بەڵام حیفزەکەی باش نیە نارێن خراپە مەعنای وێ جار بە جار هەڵەی دەکا بەشەریش بێ هەڵە نابی ئەوە دەرێن کاکە حەدیسی توش مەقبولە بەڵام ناگاتە قیمەی ڕیجالی سەحیح عەینەن ئەو شەرتانەیە ئێستا دەخوینێ ئا عەمەلی پێ دەکرێ یەعنی ئێستا برێ حەدیسی سەحیح حەسەن هەردووک حوججەنە یجب العمل به بەڵگەنە لە شەریعەت عەمەل بەڵام لە کاتە چی کو دەرێوە ڕاجحە و مەرجوحە کو عولەما هەندەک ڕەئیان بوویتە ڕاجح لە فقی کە دەخوینین لە مەسئەلە چی مەسەلەن لە شتەکی بووە نەنانۆ ناکۆک لێ دەکۆرن و عولەمای فقە دەرێن کاکە ئەو ئیستیدلالی وەی دەلیلەکەی بەدەستە حەدیسەکەی وی سەحیحە ئی وەی حەسەنە چێهان ڕاجحە حدیث صحیح. وەکو داکمان عائشە لەسەر لەگە ابن عمری. ابن عمری بەلی. داکمان استدلالی هەیە لەسەر لەسەر ابن عمری. ئاخر لە چ مەسەلەکی مەقسەدە؟ یعنی لە حادیثەکانی جار حدیثەکانی وان خاستەن ئەو حەدیسانەی کە ئیمارەیە و نیە ئی وەزعی ئیمارەیە داک عائشەی باشتر داک عائشە زێتری ئاگا لێیە. لە مەسەلەکی فقهی حوکمەک ئەگەر دوو عولەما ناکۆک بن عولەما کوو تەرجیح لە بەینی قسەیان دەدەن قسەی وەی بەخۆ دەت ئەگەر لێیان کوڕی و حەدیسی وەی سەحیحە ئی وەی حەسەن دەرێن کاکە ئی توش باشە بەڵام ئی وەی ڕاجیحترە بە پێچەوانەوە شتە چکە برێن ئی وەی سەحیحە یان حەسەنە ئی وەی زەعیفە کاکە حەسی حەسەکان حەسەنە و سەحیحەکەی وەرەگرین زەعیفەکە حوججە نییە وازحە؟ ئەوەی ڕاجح یان لەو کاتەی هەردووک عەمەلی پێ دەکرێن بەس کەتنە بەرامبەر یەک لە ئیختیلاف سەحیحەکە ئەجە حەسەنە سەحیح و حەسەنە ضعیفەکەی وەرناگرێ وازحە ئەوە ئەجە ئێستا وە پێناسەی عەینی شتت لۆ دەکا بەس یەک لە مەرجی زەبتی زاکرەکەی خەفیفە ئەو تام الضبطە ئەو خەفە ضبط حفظەکەی بڕەک خەفیفە چێ لۆمان دەخوینتەوە ئی دیکە کە ئەوی مشارەک فەرموو مشارەکەی نەکردێ با. نا والحسن المعروف. بگەڕێوە. والحسن المعروف طرقا وهندس رجال كالصحيح اشتهرت. رجال لا رجال لا كالصحيح اشتهرت. یەکەچی دی بخوینتەوە فەرموو. والحسن المعروف طرقا وعدت. وغدت. بەبێ شەدە خەفیفی. وغدت رجاله كالصحيح اشتهرت. رجاله لا كالصحيح اشتهرت. ئەوەی ما. والحسن معروف طرقا وغدت رجاله لا كالصحيح اشتهرت. ئەجا کە تا چکە وەخت کەم مایە با ئەوەش بخوێنین ئەجا چکە دێتە سەر ضعیفی ئەجا ضعیفی ڕائەوەسی چەند دەقەمان مایە؟ پێنج دە 15 25 باشە دە دەقەمان مایە ئەو جارە سەر هاتە سەر پێناسەی حەسەنی لێرە چووکە بەیتە و لۆ سەرەتاشە بە کورتی ئەرێ ئەگەنا عەینن دەرێ هو الحدیث الحسن الذی خف ضبطه خف ضبطه عن رجال الحديث الصحيح عەینن ئەوی دیکەش و چی ویە اتصال السند وعدل في راويه في في الراوي أن يكون السلامة من الشذوذ بەس ئەوەی بەس لەوەی فەرقی هەیە ها هەموو مەرجەکانی عەینی شتە و چ حەدیسە بەڵام. ئەو تام الضبط ئی حەسەنی چیە؟ خف ضبط کە خف زۆر کەمە یعنی ئیوی زاکرە زۆر بەخۆتە ئەو بڕەک جار بە جار هەڵەی کردیا هەر ئەوەندە هەڵەکەش بێتام نەبووە بیتە زەعیف ئەوەیە ئەگە بێتام بوو هەندی هەڵە کرد دەرێن کاکە تۆ وەڵا زاکرەت تێک چوو وچی دە کوردواری دەرێ زەینی کۆر بووە ئەوە زەینی کۆر نینە حیفزەکەی باشە بەڵام مقابل بەراورد لەگە ئی سەحیحی خەفیفتر هەر ئەوەندە ئەوە قسەکی جوان بووە ها خەفیفترە گوتی باشە ئەویش ئەجا لێرە وارە والحسن المعروف معنای وێ حەسەن مەعروفە طرقا ڕێگایەکانی مەعروفە و لە ڕاوی لە چێ ڕیوایەت دەکا برێن ڕاوی لە ئەهلی بەسرای ڕا دەکا مەعلومە دیارە لە ئەهلی کوفەی لە ئەهلی شام إلى آخره طرق لۆ پێ دەرێن طرق چونکە مامۆستا کە لە جەلسەی حەدیسی دادەنیشێ مەسەلەن بوخاری ئیجازەی دەدا لۆ شەخسەکی پێشان بە حەدەسەنا هەتا گەڕانیتیانەوە سە پێغەمبەری صلی اللە علیە وسلم یعنی بە سەنەد لە بوخاری لاوەی خۆی تا گەیانی تۆ سە پێغەمبەر صلی ئیمامی ترمذی ئیمامی مسلم إلى آخره ئەوانە کە لە مەجلیس دانیشینە عەینن ئەو کتابەیان بە ئیجازە دایتە تەڵەبەی دیش ئەجە لە بەهەندە دەرێنەوە ڕاوی حەدیسی سەحیحە ئی بوخاری ئەوە ئی تورمزیە مەعنای وێ تڕوق چیە ئێستا مامۆستا عەبدولعەزیز بەگاتە چەند تەڵەبەی دی حەدیسەکی وەرگرتیە لە مەجلیس برێ نمونە ئەوە تەڕیقی مامۆستا عەبدولعەزیز تەڕیقی ئەحمەدی تەڕیقی محەممەدی تەڕیقی زەید ئەوە تڕوقە دەرێ ڕێگایەکانی حەدیسی حەسەن دیارە مەعلومە مەعروفە ئاشکرایە ڕێگایەکان کە لە چێی ڕیوایەت کردیە باشە وغدت بەڵام اصبحت صارت وەی لێهات یەعنی وەی لێهات چی لێهاتیە مەعروفە ڕێگایەکان بەڵام چیە اصبحت رجال لا کالصحیح اشتهرت بەڵام ڕیجالی سەنەدەکەی صیفاتی وەکی ڕیجالی ی حەسەنی وچی ڕیجالی حەدیسی صحیح مەشهور نیە. مەعنای وەی وچی وینە بەس لە ضەبتی وچی وی نەگەیشتینە سیقەتەکی زۆر بە قوەت ئەوثەق بی ئی حەسەنی ثیقەیە برێن ئی صەحیحی ئەوثەقە یان برێن لۆ حەسەنی یەک سیفەتی عولەما برێن لۆ تەعدیل کە عەدالەت و تەزکیە دەرێن ثیقەیە ئی بوخا یانی ئی صەحیح دەرێن ثیقە ثیقەیە تەئکید دەکەنەوە ئەوها ئا باشترین و تەسریفی سێیەم هەیە ونیە لە ئەوەی هەموو جارێ لە ئینگلیزی ونیە باش و باشتر و باشترین کاکە ئی بوخا ئی صەحیحی باشترینە ئی حەسەنی باشترە جەی وچی جەیجدەن و مومتازی ئەو هایدانێ ئی ئی ضعیفیش ضعیفە مەقبولیش نیە ها ئاه واضحە ئاه بەرێ. والحسن المعروف مثلا هو وزن قافية شعرەکە یا معروف دەکەشی هەیە منکەریشی هەیە. منکەرش ئاه. معروفە یا عەکسەکەشی هەیە مثلا غیر معروفیش هەیە. نا حەسەن دەبی مەعروف بی مەقسەدی ئەوە لۆی پێناسە کردی مەعنای ڕێگایەکانی مەعلومە و دیارە و ئاشکرایە بەڵام وغدت اصبحت وەی لێهات ئەو حەدیسانەی سیفاتی ڕیجالەکانیان لەو سیفاتەی تەواوی زەبت نیە ها وغدت رجال لا كالصحيح اشتهر بەڵام مەشهور نیە ڕیجالی وەکی ڕیجالی صحیح مەعلوم بی و مەشهور بەرێ ئازانم مەعروف زدی مونکەرمان هەیە من حەدیسەکمان هەیە پێی دەرێن مەعروف بەرام مقابلی مونکەڕی ئەوە لە نەوعی زەعیف باسەکە مەعروف ئەوەی مەقبولە مونکەر غێر مەقبولە جا وە دوایە باسەکەن لە پێناسەکەن لە ئەنواعی زەعیف دێ بەڵام ئەو مەعروفە یعنی دیارە و مەعلومە و ئاشکرایە کە ڕێگایەکانی دیارە حەدیسە عەینەن ئەو مەرجانەی تێدایە بەڵام چی فەرقە خف ضبطه وەی لێ هات کە ڕیجالەکانی وچی صحیحی مەشهور نیە لە چ مەشهور نینە یعنی تام الضبط نیە خەفیفە هەر ئەوەندە وازحە یعنی غدت یعنی اصبحت صارت وەی لێ هات صفاتی ڕیجالەکانی لەو صفەتی هەیە لەو مەرجەی وچی وی مەشهور نیە تام الضبط نیە. ئاخر غدت ئێوەیە غدوا وعشین وەیە بەس ئەوە ئەفعالی تەحویلە پێی دەرێن لە زبانی عەڕەبی تەحویل مەسەلەن تەحویل ئەوەیە یعنی شتەک لە حالەتەکی بیتە حالەتەک مەسەلەن صار الطحین عجینا ها هاردەکە بووە هەویر ها تەحویل بوو مادەکە ئەو صارە و ئەفعالی تەحویلی پێ دەرێن جعل و صارە و ئەوانە ئەجا دەرێ غدت یعنی اصبحت وصارت رجال هذا الحديث الصح حسن لا كرجال الصحيح اشتهرت ئەوها شەرحی بکە وەکی رجالی صحیح مەشهور نیە لە چ مەشهور نیە تا مضبط نیە بەس لەوەی خەفیفە مقابلی صحیحەکەی خەفیفە ئەگەنا خەفیەکە نەک بگاتە ضعیف واضحە؟ ئینشاڵا دەرسی بێ بوخاری و تورمزی لەگەرە خۆ دێنم یەعنی یەک لەوانە کە حەدیسی حەسەنی تێدا بێت نمونەکی دەردەینین دەرێنەوە لۆ حەدیسی حەسەنە لۆ علەما بە حەسەنیان دانیشتە بە کورتی دەرێن ئەوەیە باشە. تەواو وەڵی واجب ئەوەیە دەنا مادەم وەی لێ هات ئەزانی چیە تازە ئەنگۆ هەردوو شەرتان خوین حەزم لێ هەر یەکێ لەنگۆ دەرسی بێ حەدیسەکی سەحیحم نۆ بین لە هەند چێن دەربی بوخاری بی موسلیم بی مهم بگەڕێ بە سەنەدەوە ئا بە سەنەدەوە لە کتابەکی لە ئینتەرنێتی ڕائەچێشی بنووسە حەدیسی سەحیح یان بوخاری موسلیم صحیح ابن خزیمە صحیح ابن حبان مستدرکی حاکم کەوان هەموو حەدیسی صحیحیان تێدا سەنەدەکەی برێ حدثنا فلان فلان آه. سەر پێغەمبەر صلی الله علیه وسلم باشە حەدیسی حەسەنیش کەی با بکەینە دوو چین ونیا هەموو صحیح هەندێکتان صحیحی بینێ هەندێک حەسەن ئەجا صحیح تەمەشای صحیح لە چ دەردەینی بوخاری ئەو نا کتابەکان هەتا ئیستفادەی لێ بکەن ئەگە مەصدەر هەبوو بەخۆ بینی باشترە ببینی بێ دا کتاب ئەگە لە ئەنتەرنێتی بوو قەیدی نییە هەتا کتابەکەی ئاشنابی کابرا تاریخی وەفات کەنجینا چونکە زۆر مهمە تاالبی حەدیث هەر کتابەش تەماش کرد وەفاتی تاریخی وەفاتی شەخسەکەی بزانی هەتا بزانێ وەک لە چەند کەنجی مردیە لە چێ وەرگرتیە چێ لێی وەرگرتیە تەڵەبە و مامۆستای چێە. ئا مسندیش تێیاندایە مسندی ئیمامی ئەحمەد مسندی حومەیدی تێدایە مسند صحیح ابن خزیمە تێدایە صحیح ابن حبان مستدرکی حاکم بوخاری و مسلم ئا بوخاری مسلم سلسلەی صحیح ئەلبانی باشە ئەوانیشە جا تەماشەکەی دەبینیەوە ئاخر بەدەمەوە بە سەنەدەوە تا ناوی شخصەکان بناسی بە سەنەدەوە عەن فلان وش دەرحن لەو کتابانە بە سەنەدەوەیە هەندێکیشتان حەدیسی حەسەن دەربێنن کە لە کتب چار کتابەکەیت کە هەیە چونکە بوخاری مسلم نییە ها بوخاری مسلم بەس التزامیان کردە گوتی ئەوی جەمعمان کردی حەدیسی صحیحە لە ترمذی نەسائی ئیبن ماجە و ئەبی داود دەتوانین لەو چار کتابانە دەربین بە محدود بلوێ باشە ئەوی ویستی حەدیسی حەسەن دەربینی لەو چار کتابەی سونەنی ئەربەعە داود و با بەو سلسلەی حجە برێین و صحە داود ترمذی نەسائی ئیبن ماجە ئەوی ویستی لە صحیحی بینی بوخاری و مسلم صحیح ابن خزیمە هەیە ابن حبان هەیە مستدرکی حاکم هەیە ئیمامی ئەحمەدیش تێیدایە. ئەوە ئی صحیح ئەو بەیتانەی خویندیشمان لەبەر کەن ئەوی بەیتی ئەوڕۆی لەبەر نییە با ئەوی دیکەش لەگەر ئی ئەوڕۆ لەبەر کە دوای خڕ دەبی تۆ لە سەرەتا. هەموو دەرسەکی ئەو حەدیثی مەسەلەن بڵێ حەدیثێکی ضعیف لەو کتابانە بینە چونکە ئەوە وەکو ئەدا دەبی ئەو هەبی وە ئەمە چونکە ئیمتیحانی تێدا نییە بەوە تا مەشغوڵ دەکەن زۆریش ئیستفادە هەیە بە مراجعە ئا یعنی نا نا التزامیان کردە بەس ئەوان صحیحیانە صحیحش لە قیمەی لە اصح ما فی الكتب لە پاش قورئانێ بوخاری ئەجە موسلیمە دوایش دەرێن لۆ وەیە مەرجەکانی وان لە قیمەینە بەێ نییە نابینەوە هیچ حەدیسەش لێ نابینی و حەسەنیش بی صحیحیشە و لە قیمەشە لە صحیحەکان چونکە صحیحیشمان هەیە و ئەصحمان هەیە ئەوە واللهی حەدیسی حەسەن ئەویش زۆرە. برێم بە ژمارە ئێستا مەحدود پێت برێم نازانم یعنی بەس صحیحیش زۆرە هەتا ئیمامی بوخاری مسلم خۆ معنای ئەوە نییە ئەوی ئەمە لە کتابی خۆمان دانایە و صحیحە ئەوی ما ئەصح بە مەرجی خۆمان پێمان باشە ئەومان لەو کتابەی دانایە هەر بە خۆمان چەند صحیحمان هەیە وەرمان گرتیە لەو کتابەمان دانایە چونکە لە قیمەی نییە معنای ئەوەیە صحیحیش دەرەجاتە صح ئەصح هەیە و صحیح هەیە. وەڵاهی ئێستا ئەگە بە موسنەدی ئیمام ئەحمەد لێک دێنەوە 40,000 حەدیث زێترە ئەوە ئەگە لێ دێ 100,000 حەدیث هەیە بوخاری بە خۆی دەفەرمی لە ئەوەم ینی هەڵبژاردیە کە 7275 حەدیثە. مامۆستا بە صحیح بوخاری و مسلم 3000 نا نا یعنی مەقسەدم بوخاری کە دەرێ 7000 بە مکەڕەرەوە 275 حەدیثە بەبێ تکرار 4000 ئەرێ زۆر لەو حەدیسانەم سەت هەزاریش دەبی بەڵام هەمووم وچی دەرێی لە بێژینگ دایە چێهانم پێ ئەسەحترە ئەوم لەو کتابەی دایە ئیمامی موسلیمیش دەفەرمی لەبەرئەوەی کتابەکەم درێژتر نەبی مەلەل نەبی لەبە هەندی ئەوندەم هینەیە ئیوی بە موکەڕەر 12,000 حەدیسە بە بێ موکەڕەر 4000 حەدیسە بەڵام ئیمامی ئەحمەد موسنەد کە بە شەرحەکەی دەگاتە 52 موجەلەدی تەحقیقی شوعەیبی ئەڕناوت ڕەحمەێ ئەوە لە 40,000 حەدیس زێترە. یانی ئەگە حەدیسی لێک دەینەوە ئەتوو ڕۆژێ چەند قسە دێتەش بنێ پێغەمبەر صلی الله دەمێ تەبلیغ و بانگەوەز و ئامۆژگاری بۆ یا حەدیسەکانی و زۆرە. بەس مسند إمام أحمد ضعيف تێدا. ئێ ئێ تێدا برێ ضعیف تێدا حەسەنی تێدا صحیح بەرێ. مامۆستا چەند لە دوای پێغەمبەر صلی الله علیه و سلم حەدیسەکان برین صحیح و حەسەن و ئەوانە لێک جیا کرایتەوە؟ ئەوە لە ئەگە برین بە نووسین و تەدوین دەستی پێکرد لە زەمانی ئیمامی عومەری کوڕی عەبدولعەزیز کە لە وەفات پێی دەرێن قەڕنی یەکەم لە 91 هیجری وەفاتی کردە لەوێ یەکەم کەس بە ئیستیشارەی وی گۆتی ئەو عولەما دەڕۆن و حەدیسەکان هەموو دەفەوتێن لۆم جەمع کەن ئیبن شەهابی زوهری ئەوەل کەسە داینێ ئەجا پاشە وی مەرحەلە مەرحەلە هات سەدەی سێیەمی هیجری پێ دەرێن سەدەی زێڕینی نووسینەوەی حەدیس ئەوە کتابات دەستی پێ کرد تەئلیف دەستی ئەجا بە ئەنواع ئوسلوب تەفسیلی ئەو قسانە هەموو لەو کتابەی هەیە لە بیدایەتی باسی کە دەرێ دەستی پێ کرد هەتا وای لێ هات هەر یەکە لە شارەکی شتەکی نووسیەوە ئیمام مالیک لە مەدینەی غەیری وی مەسەلەن لە کوفەی ئەو لە شامێ ئەو لە بەسرایێ ئەوە لە مەکەی وەلێ هات پاشەوی ئەجا کتاب بەتەنێ لە سەحیح بنووسرێتەوە ئیمامی بوخاریە کە دەرێ 16 سار پێوە بووم کە ڕایمە تا ئەو حەدیسانە و ئەو 7000 قسوورم خڕ کردیتەوە وازم وەخت تەواو بوو نییە چکە وا دەکا عادی. تابعین بوون مامۆستا؟ بەرێ لە تابعین. اشتهرت یعنی چ بە کوردی؟ اشتهرت یعنی مەشهور بوو باو بوو ئا شاع ئا مەشهور بوو. مامۆستا ئەوەکان لە دوو بۆ چیان یعنی بە داود ئا ئەوەلی بوخاریە سلسلەش ئەو هەیە کتوبی ستە بوخاری موسلیم سننی یعنی صحیح بوخاری صحیح موسلیم سننی ئەبی داود. سننی ترمذی. ئەگەر لێرە بە معنای ئەو کلمە اشتهرت لێرە یعنی کودری مشهورە. کودری مشهور نییە لە بەرەی دەرێ لا کەل لا نا دەرێ حەسەنەکە ڕجالەکانی وەچی صحیحی مشهور نیە یعنی لا اشتهرت ئەو لایە دەگەرێت ئەها اشتهرت بەخۆی هەر ئەو کلمەیە دەرێ مشهورە بەڵام دەرێ ڕجالی حەسەنی وچی صحیحی اشتهرت نەبوو یعنی مشهور نیە معنی لایەکەی لە گەرەوی دانای مشهور نیە ڕجالی حەسەن وچی صحیحی بەڵام لە زەکێگە لێ بدەم یعنی مشهور ئافرین جزاک. ترمذی صحیح بخاری صحیح مسلم سننی ابی داود سننی ترمذی سنن النسائی ئاگادار بە نەسا خەرچی نەسا نەک نیسائی سننی النسائی سننی ابن ماجە. ئەگەر پێم کرا مەجال بوو ئەوانە گەیشتینەش بە کورتی ژیانیان باس دەکەن ئێستا دەکا مەوقعی جوغرافیان لە چێ خەرچیان دەربووینە ئینشاڵڵا وین باس دەکەین بە کورتی بەرێ. ئیمامی زوهری یەکەم کەس بۆ دەستی بە حەدیث ئەول کەس بە ئیستشارەی ئیمامی عومەری بەرێ عومەری کوڕی عەبدولعەزیز خەلیفەی پێنجەم پێنجەم بەرێ لۆ والی نارد ئیمامەکانی کەوا ئەو ئیمامە بەرێ. گەورانە چ ئیمامەک معاصر بۆ نەگەروی کە حەدیثی لێ وەرگرتێ ئیمامی مالک لێی وەرگرتیە؟ ئیمام مالیک پاشەوی هاتیە ابن شهاب زوری پێشترە پاشەوان هات ئەو کباری تابعینە و وڵای هیجریە کە ڕاوەستە با پێت برێم هەتا دەم زمانی مەدینەی وەفاتی 200 شتەکانە ئەرێ وەخت چەند مایە چکە با لێتان نەگرم تەواو ئێستا زۆر سوال هەرەگری بەس وەختەکان ئەوە ان شاء الله گەوە زیاتر بە تەفسیلی باسک. في ساحة للعلم كنا نلتقي والحب والإخلاص زاد قلوبنا نمضي إلى نور اليقين ونرتقي قمم الفلاح وتاجنا أخلاقنا. في ساحة للعلم كنا نلتقي والحب والإخلاص زاد قلوبنا.